دەتوانی عراقم لەسرم نەخشێ پشاندی؟ عراق؟ عراق و ئێران لە تەنیژیەکن. پێم وانییە بتوانم دەترسێم. لە شوێنێکدایە لەم ناوە دڵنیا نیم. بەڵێ، ئەوە جۆرجیاە ئەرمینیە نزیک بووی. دەڵێم لێرەیە. ئەوە لە نایجیریاوە نزیک بوو. کەوابێت لێرێ. ئەو ئەوروپایە سکەندەناوی. ئەوروپا لێرەیە. دەست خۆش ئەوە عراقە. لەم ناوەیە. ئەوێ باشووری ڕۆژەڵاتی ئاسیایە. کۆریا، ڤێتنام ئەو ناوچانەیە. ئەوە سعودیە وانە؟ ئەوە هندستانە. ئەی خوایە. وابزانم لێرەیە. ئەوە دەریای ڕەشە بەڵام نزیک بووی ئەو وڵاتەی ژێری تورکیاە. ئەمەیە؟ نا. ئەو سعودیە بوو بەڵام نزیکە. دەزانی کێ سەرۆک وەزیرانی عراق یان سەرۆکی عراقە؟ نا. سەرۆکی عراق؟ یان سەرۆک وەزیران؟ نازانم. ببوونە نازانم. ئەی سەرۆک؟ یان سەرۆک؟ نا. ناتوانم ناوەکەی بڵێم. ئایەتوڵە؟ ئایەتوڵە ڕێبەری خومەینی؟ ئەو ڕێبەری باڵای ئێران بوو. بۆچی ئەمریکا خەمی ئەوەیەتی کێ کۆنتترۆڵی عراق دەکات و کێ لەوێ و کێ لەوێ نییە؟ سیاسەتی دەرەوە زۆر گرنگە، زۆر زۆر گرنگە، چونکە ئێمە لەوێ چی دەکەین لەوێ کاریگەری لەسەر ئەوە دەبێت کە وڵاتانی دیکەی ناوچەکە چی دەکەن و چۆن هەڵسوکۆت دەکەن. پێم وایە مەسەلەکە پەترۆل و هێزی سەربازی. پێم وایە هەر ئەوەیە. چونکە دۆنالد ترەمپ شێتە لە بەرەوەیە. پارە؟ ئەها مەسەلەکە پارەیە. مەسەلەکە پارەیە. یعنی عراق پارە دەداتە ئەمریکا؟ نا پارەمان نادەنێ. سەرچاوەکانیانە. کاکە ئەمریکا یانی سەرمایە. سەربازمان لەوێ هەیە، بەڵام ئەوەی کە دەیبینین ئەمریکایە. بە شێوێکی گشتی کە خۆیان نازانن چی دەکەن.